16ی ئۆکتۆبەری 2017 ڕۆژێک بوو کە تیایدا تەنها نیوەی خاکی کوردستان لەدەست نەدرا، بەڵکو سیمای متمانە و یەکڕیزی نەتەوەییشی شێواند، کارەساتێک کە تا ئەم ساتەش کاریگەرییەکانی بەسەر دۆخی سیاسی و دەروونی هەرێمەوە وەک برینێکی قووڵ ماوەتەوە کە ساڕێژبوونی ئەستەمە. شانزەی ئۆکتۆبەر دەرەنجامی سیاسەتی سەقەتی پێشووی سەرکردایەتی کوردییە بە هەردوو باڵەکەی هەردوو لایەنی دەسەڵاتدار. بەڵێ ئیتر نازانم یانێ نیوەی خاکی کوردستان لە دەست دراوە و کورد هەیبەتی جارانی نەما و جگە لەوەی کە ئەو ناوچەوانەی ناوچەکانی دەرەوەی هەرێم زەرەرمەندێکی زۆر بوون لەو هێڕشەی کە حکوومەتی عێراق کردێ سەر کەرکووک و ناوچانە. سیاسەتێکی چەوت لە کوردستانە پەیڕەو دەکرێ، فەشەل و نسکۆکان بە سەرکەوتن ئەفرۆشرێتەوە بە جەماوەر، هەموو شتێمان بە سەرکەوتن ئەفرۆشن. بەهۆی ناکۆکی قووڵ و مێژوویی نێوان هەردوو حیزبی دەسەڵاتدار و بێباکی و بێ پلانییەکی کارەساتباریان لە ئاست قەوارەی هەرێم، زۆرینەی ناوچە کوردستانیە دابڕێندراوەکان ڕادەستی هێزە عێراقییەکان کرانەوە، کە سەدان ڕۆڵەی ئەم گەلە خوێنی خۆیان بەخت کرد لە پێناوی پاراستنی ئەو خاکە، بەڵام بەهۆی چاوچنۆکی حیزبی و بەرژەوەندی تەسکی لایەنەکانەوە بە ئاسانی چۆڵکران و متمانەی گەلی بەدەسەڵات لەرزان. پاش تێپەڕبوونی هەشت ساڵیش بەسەر ئەم کارەساتە، هێشتا هیچ یەک لەم دوو حیزبە ئامادە نین دان بە هەڵەکانیاندا بنێن و بەرپرسیارەتی ئەو شکستە مێژوویە هەڵبگرن. تا ئێستاکانەش بابەتەکە لە بەینی ئەم دوو حیزبە دەسەڵاتدارەیە، هەریەک کەسێکیان ئەوی تریان تاوانبارەکە، بەڵام دیارە مەسەلەی ڕیفراندۆم کاریگەری لەسەر ئەو حاڵەتە هەبوو کە ئەو ڕووداوە بەو ئاڕاستەیە بڕوا، بەڵام بابەتەکانیش بە ڕێکەوتنێک بوو لەگەڵ مەرکەزی و کە جەماوەری کوردستان ئاگاداری ئەو ڕێکەوتنە نییە. دەستکەوتە حیزبیەکان، دەستکەوتە میللەتە نەتەوەییەکان زیاتر لایان موقەدەسە، بۆیە بەمە ڕەنگە سەفقەیە بێت وەکو حیزب وەکو حیزبەکان ئیسفادەیان لێکە بێ ئەو کەسایەتیەکانی یەکەمی حیزبەکان، بەڵام ئیتر میللەت چۆن خوێنی ڕژێوان لێی خۆیان لێ بێ ئاگا کردووە و خۆیان بە خاوەنی نازانن. شانزەی ئۆکتۆبەر تەنها یادەوەرییەکی تاڵ نییە لە بیرەوەری خەڵکی کوردستان، بەڵکو وانەیەکی مێژووییە کە دەبێت هەردوو حیزب و سەرجەم لایەنەکان لێوەی فێربن، ئەگەر بەردەوام بن لەسەر ئەم ڕێچکەیە و بەرژەوەندی حیزبی بەسەر بەرژەوەندی نەتەوەییدا زاڵ بکەن، ئەوا پێدەچێت کارەساتەکانی داهاتوو لەوەش گەورەتر بن. ڕامیار عوسمان کەناڵی پەیام، سلێمانی.